ڕەنگە زۆربەی کات ئەوانەمان کە مناڵمان هەیە بەردەوام خەمی ئەوەمان لەلا دروست ببێت کە حەز بکەین مناڵەکەمان ڕاستگۆترین مناڵ بێت، ئەو بابەتانەی کە لە ژیانی ڕۆژانەیا ڕووئەدا بە شێوازێکی ڕاست ڕاستگۆیانە بۆ ئێمەی بگێڕێتەوە و تەواوی ئەو بابەتانەش بگرینە بەر کە نەهێڵین ئەم مناڵە بەرەو درۆکردن بڕوا. بەڵام ڕەنگە زۆربەی کاتیش ئەمە ببینرێ کە بەداخەوە مناڵ درۆ ئەکا. ئیتر هۆکاری درۆکردنەکەی ئەمڕۆ ئێمە لە ئەم تەوەرەمانا گفتوگۆی لەسەر ئەکەین بۆ بزانین بۆ ئەوەی مناڵ هۆکارەکانی بۆ چی ئەگەڕێتەوە کە پەنا ئەباتە بەر ئەوەی کە لە بابەتێکا بە ڕاستگۆیانە نەیگێڕێتەوە ناچار بێ کە پەنا بەرێتە بەر درۆکردن و هەروەها باسێکیش لە پەروەردەی خێزان ئەکەین با بزانین پەروەردەی خێزان تا چەند کاریگەرە لەم نێوەندەیا کە مناڵێکی ڕاستگۆ پەروەردە بکا یاخود بە پێچاوانەوە ئەگەر مناڵەکەی درۆی کرد پەنای برد بۆ درۆکردن ڕاستەوخۆ هۆکارەکەی بگەڕێتەوە بۆ پەروەردەی خێزانەکەی بۆ ئەوەی کە بە وردی لەسەر تەواوی ئەم بابەتانە گفتوگۆیەکی چڕوپڕ بکەین میوانداری بەڕێز تارق نەجیبمان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین فەرموو کاک تارق. بەیانی باش بەخێر بێی کاک تارق بەخێر بێی سەرچاو بەخێر. بەیانی جەنابتان باش. زۆر زۆر بەخێر بێی کاک بەیانی باش کاک سپاس تارق بەیانی ئێوە باش بەخێر سەلامەت بێی سەرچاو. سپاستان ئەکەم. ببورە دڵێکم لای ئەو کۆنترەیە. وەڵا کەوتە خوارەوە. نازانم هاوکارم کاک تارق با ماوە وانیە بەس تۆزێ قاچی وازم حەزێکی لێ زۆر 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 باش. بەخێر بێی. سپاس بۆ جەنابتان. بەخێر بێی سەرچاو. جا کاک تارق با سەرەتا لە هۆکاری درۆکردنەوە دەست پێ بکەین، مناڵ بۆچی درۆ ئەکا؟ بۆچی پەنا ئەباتە بەر ئەوەی کە بابەتەکانی کە لە دەوروبەری ڕوو ئەدا بە ڕاستگۆیانە لەگەڵ دەوروبەری و لەگەڵ خێزانەکەی نەیگێڕێتەوە بەڵکو پەنا بەرێتە بەر درۆکردن؟ هۆکارەکانی درۆکردن سێ شتن، یەکیان ترسە، ترس لە بەرەنجامی چیەوە دروست ئەبێ؟ منداڵ کاتێک کە ئەجوڵێت جاری وا هەیە پەن ئەیا گرفتێک دروست ئەکات موشکیلەیەک ئەنێتەوە هەموو خێزانێکی سیستەمێکی خۆی چاودێریکردنی مناڵ و سزادانی مناڵ هەیە کاتێ دایک و باوک ناتوانن بە ڕێگەیەکی دروست منداڵەکەیان ڕاگرن ڕاستی بکەنەوە سزای بەن لەسەر بابەتەکان، ئەم منداڵە ترسێکی لا دروست ئەبێت سەبارەت بە وتنی ڕاستی، بۆیە پەنا ئەباتە بەر درۆکردن بۆ شاردنەوەی حەقیقەتی ئەو شتەی کە کردوێتی تاکو لە سزای دایک و باوکی ڕزگاری ببێ. جا مەگەر لە خێزانا بێ لە دەرەوەش بێ وابێ یانی بۆ گەورەکانیش هەر وایە مرۆڤ یان لە ترسا یان لە برسا یان بۆ خۆشی یانی درۆ ئەکا مناڵیش بە هەمان شێوە وەکو وتم یەکیان لە ترسایە کە ئەوە پەیوەندی بە سیستەمی پەروەردەکردن و ڕاستکردنەوەی مناڵەوەیە. دانەیەکی کەیان بە هۆکاری برسێ، جا برسێتی بە واتای خواست، منداڵ خواستێکی هەیە ئەم خواستە نایەتە دی، لە کاتێکا لە توانای و خێزانەیا هەیە بۆی بێنێتە دی، یا لە توانایا نییە بەڵام ئەم منداڵە بە ناڕاست جواب ئەدرێتەوە، فێری درۆکردن ئەبێت. بۆ بەدەستهێنانی خواستەکانی خۆی درۆ ئەکات، ئیتر ئەم درۆکردنە بە درۆی ڕەسمی قسەکردن بێ، بە خۆ نەخۆشخستن بێ، بە گریان بێ، چونکە جۆرەکانی درۆ زۆرن، مەرج نییە هەر ئەوە بێ کە مرۆڤ بە دەم ئەیڵێ، بەشێکی کەشی هەیە درۆیەکی گوازراوەیە کە بۆ خۆشی هاوڕێیەکی درۆیەکی کردووە هەموویان پێکەنیون، قاقا ئەمیش پێکەنێ، یانی حەزەکات شتێک بکات کە هاوڕێکانی پێ بکەنێنێ، ئەم درۆیە تەبعەن هۆکارێکی تریشی ئەگەڕێتەوە کە هۆکارێکی زۆر زۆر سەرەکیە بۆ ئەوەی کە لەگەڵ ڕێزما دایک و باوکێکی درۆزنی هەیە یعنی ڕۆژانە درۆ ئەبیستێت لە ماڵەوە لە بینی دایکی و لە بینی باوکیا لە بینی دایکی و لە بینی برا خوشکەکانی و خۆیە. ئێمە گەر باسێکی قۆناغە جیاوازەکانی منداڵی بکەین یانی گەر منداڵێک لە قۆناغێکی سەرەتاییا بێ کە شتەکان بەردەوام وەرەگرێت باسی دایک و باوکە کرد ئێمە سەرچاوە سەرەکیەکەی پەروەردەکردن لەوەی کە ئەڵێین ئاگامان لە تەندروستی بێ ئاگامان لەوە بێ کە منداڵە هیچ گرفتێکی بۆ دروست نەبێ دوو شێواز هەیە شێوازی ڕەفتار کردەوەکان کە ئەو مناڵەی بینێ شێوازی وتن ئەم مناڵە بە هەردوو شێوازەکە شت لە تۆ وەرەگرێت کەواتە سەرچاوە سەرەکیەکە لە خێزانەوە تا چەند خێزان بە تایبەتی دایک و باوک کاریگەرین لەسەر مناڵ کە بتوانن لە ئایندەیا ئەم منداڵە منداڵێکی ڕاستگۆ بێت؟ گەورەترین کاریگەری لەسەر ڕاستگۆیی و درۆزنی مناڵ بریتیە لە دایک و باوک یانی ئەو ماڵەی کە پاکە لە درۆ ئەو مناڵەی کە ڕاستگۆیی و ئەو ماڵەی کە ڕاستگۆیی و ڕاست وتن سیستەمی گفتوگۆکردنی نێوانیانە زۆر بە دەگمەن ڕێ ئەکەوێ منداڵێکی درۆزن بەرهەم بهێنن باوک و دایک. یەکەم مامۆستای فێرکردنی ڕاستگۆیی و یەکەم مامۆستای فێرکردنی ناڕاستین بۆ مناڵ. خێزان یەکەم قوتابخانەی بەرهەمهێنانی منداڵێکی درۆزنە و یەکەم قوتابخانەی بەرهەمهێنانی منداڵێکی ڕاستگۆیە. منداڵ ئەبینێ و ئەبیسێ، وەکو وتم درۆ جۆری زۆرە، یانی درۆی وایە بەس بە چاو ئەیکەی لەگەڵ مناڵێکایە، درۆی وا هەیە بە دەست ئەیکەی لەگەڵ منداڵێکەیە، درۆی وا هەیە بە هەر بە قسە ئەیکەیت. منداڵ زۆر زۆر موعجەبە بە کەس بە دایک و باوکی و یەکەم ژینگەشی وەکو وتمان بریتیە لەو ژینگەی کەوا تیایا گەورە ئەبێ لەبەرئەوە ئەگەر هاتوو دایک و باوک خۆیان ڕاستگۆ بوون ڕاستیان بەکارهێنا بەرنامەیان هەبوو بۆ ئەوەی کە درۆ نەیەتە ناو خێزانەکانیانەوە ئەگەری گرفتاربوونی منداڵەکەیان بە درۆکردن ئەگەرێکی زۆر زۆر لاواز دەرەچێت یانی حەتا ئەگەر دایک و باوکەکە خۆیان ڕاستگۆ بن و ماڵەکە ڕاستی تیا بوترێت تەبعەن مناڵ درۆ هەر ئەبیستێت لە هاوڕێکەی ئەیبیستێ لە دەرەوە لە زۆر شتی کە درۆ ئەبیستێت لەو حاڵەتەیا مەناعەی بۆ دروست ئەبێ بۆ وەرگرتنی درۆ یانی کاتێک وەکو ڤاکسین چۆن ئێستا ئەم ڤاکسینە وەرئەگری مەناعەت بۆ بەرگری لاشەت بەهێز ئەبێ بەرامبەر بەم ڤایرۆسە کاتێک مناڵێک لە ژینگەیەکی ڕاستگۆیانە پەروەردە ئەبێ و ئەم دایک و باوکە دایک و باوکێکی ڕاستگۆن زۆر بە گرنگەوە لە وشە و لە دەستەواژەکانی خۆیان ئەڕوانن، ئەم منداڵە لەم ژینگەیە درۆ بۆی نامۆ دەرەچێت، کاتێک لە خەڵک ئەیبینێت، لە هاوڕێکانی ئەیبینێت ڕائەوەستێت و ئەم نموونانە ئێمە زۆر لامانە کە دایک و باوکەکە ئەڵێ مناڵەکەم هاتەوە وتویەتی هاوڕێکەم درۆی کرد، ئەم پرسیارە کە بۆ مناڵ دروست ئەبێ ئەم ئیستعجاب و سەرسوڕمانە کە بەلایوە سەیرە بۆ منداڵەکەی کە درۆ ئەکات کەواتە درۆ لە ماڵەکەی ئەوان نییە بۆیە غەریبە پێی بۆیە نامۆیە بۆ جێگەی پرسیاری ئەمە بەڵام ئەو منداڵەی کە لە ماڵەوە دایکی درۆ ئەکات جا ئیتر لەگەڵ هەر کەسێکا درۆ ئەکات زۆر یانی ئەگەر هەر لەسەر ئەمە قسە بکەین لەوە ئەچێ بڵێم زۆر بێت چونکە ئەمە گرفتە گەورەکەمانە ئەو پرسیارە ئێستا لە خۆمانا بکەین ڕۆژانە لە ماڵی منا چەند درۆ ئەکرێت لەسەر نان خواردن لەسەر لە خەو هەستان لەسەر خۆ گۆڕین لەسەر وەعدان بە بردنە دەرەوەی مناڵ لەسەر ئەوەی کە تەلەفونت بۆ کرێ فڵان کەس یە بۆ ماڵت وەلا لە ماڵ نیم بڵێ لە ماڵ نییە ئیشی هەیە هاتووە یعنی کاتێک کە ماڵەکانی ئێمە ئەبێتە شوێنێک بۆ بەرهەمهێنانی درۆ بۆ نمایشکردنی درۆ بۆ بەرزبوونەوەی دەنگی درۆ تیایە ئەم منداڵە ئەمە ئەبینێت ئیتر کاتێک کە ئەچێتە دەرەوە وا هەست ئەکات درۆ وەکو ڕاستی حاڵەتێکی ئاساییە. خۆی ئەمە کاک پرسیاری تاهیر بۆ دروست. ناگەڕێتەوە بۆ ئەوەی کە یەکێکی تر لە هۆکارەکان ئەوە بێ ڕەنگە پێویست نەکا مناڵ ئەوە لە ئەوەنە لە نێوان کۆبوونەوەی گەورەکانا دابنیشێ ئەوەنە گوێبیستی ئەو وتانە بێ کە لە نێو گەورەکانا ئەگوزەرێت چونکە وەک ئێستەش ئاماژەت پێکرد یانی لەسەر سفرە و نان خواردنەکەوە ڕەنگە چەندین درۆ گوێبیستی ببی بە درێژایی ڕۆژەکە، پێویست نەکا کە مناڵەکە گوێبیستی ئەم بابەتانە بێت، چونکە ڕەنگە گەورەکان هەنێ جار خۆیان تێبگەن لە بابەتەکە، هەنێ جار ناویشی بۆ ئەدۆزنەوە، بەهانەی بۆ ئەدۆزنەوە پێی ئەوترێت ئەمە درۆی سپییە، یەعنی درۆی مەسڵەحەتە، بابەتەکان جیایان کردۆتەوە، بەڵام خۆی ئەمە ناگەڕێتەوە بۆ ئەوەی کە پەروەردەی خێزانەکە ڕێگە نەدا کە ئەو مناڵە لە نێوان ئەو مەجلیسانەیا دابنیشێ کە مەجلیسی گەورەن زۆرتر. جا دیوێکی کەشی هەیە ئەگەر ئەم دیوەی ڕاست بێت 20% تەواو بێت دیوەکەی تری ئەوەیە کە منداڵ ئەبێت تێکەڵ بە تەواوی گفتوگۆکانی خێزان بکەین تاکو فێری ئەوە ببێت ڕاستگۆیی ببیستێ لە هەموو بەشەکانی ژیانا یانی منداڵ ئەبێ لەگەڵ خوشک و براکەیا یاری بکا و بە ڕاستگۆیانە گفتوگۆ لەگەڵ یەکترا بکەن ئەبێ لەسەر سفرەیا ئامادە بێ و بە ڕاستگۆیانە وشەی ڕاستی ببیستێ. بۆ ئێمە ئەبێ لەوە بترسین کە منداڵەکانمان دوور بخەینەوە لە گفتوگۆکانی نێوانمان چونکە درۆ ئەکەین. ئەی بۆ درۆ نەکەین هەر لە بنەڕەتەوە؟ بۆ بۆ ڕاست نەڵێین بۆ ئەوەی ئەم منداڵە ڕاستی لە ئێمەوە ببیستێ، ڕاستییەکە وەربگرێ. لە ڕاستیا درۆ نە ڕەشی هەیە و نە سپی، نە گەورەی هەیە و نە بچووک، درۆ هەر درۆیە. جا ئیتر کاتێک کە بە بچووکی ئەیکەی کاریگەرییەکەی کەم ئەبێت کاتێک کە بە گەورەیی درۆ ئەکای کاریگەریەکەی کەوت لە چەند حاڵەتێکی دیاریکراوا نەبێت درۆ بە هیچ جۆرێک ڕێگە پێدراو نیە ئەویش هەر ڕێک وەکو ئەو نەشتەرەی پزیشک وایە کە چۆن ئەیا لە سنگی مرۆڤێک و شەقیەکا بۆ ئەوەی عەمەلیاتی بکات لە کاتێکا تۆ ڕێگە نای دەرزیەکیش بکرێ بە لاشەتا بەس ئەم نەشتەرە نەشتەری ڕزگار کردنە ئەگینا درۆکانی تر بە پێچەوانەوە من بڕوام وایە دایک و باوک ئەبێت زۆر زۆر نمایشێکی جوانی کۆمەڵایەتی لەگەڵ خێزانی خۆیان و دەرەوەی خۆیان و هاوڕێکانیان و بازاڕا بکەن و لە تەواوی هەریەکە لەمانەیا ڕاستگۆیانە شت بڵێن تا ئەم منداڵە فێری ڕاستگۆیەتی ببێت و ئەشکرێ پۆزش بێننەوە یانی جاری وا هەیە تۆ ناچار ئەبی درۆیەک بکەی گریمان یانی ناچار ئەبی درۆیەک بکەی ئەکرێ لەم کاتەیا بە منداڵەکەت بڵێی بڵێی زۆر داوای لێبوردن ئەکەم من ئەمەی کە وتم ناڕاست بوو بەس حاڵەتێکی نائاساییم هەبوو. باوکت ئیحراج ئەبوو ئەگەر ئەم شتەم نەوتایە. لەوەچێ پرسیاریشی بۆ دروست بێ بڵێ بابەی خۆ تۆ ئامۆژگاری منت کرد ئەڵێی ڕاستگۆ بە. لەم حاڵەتەیا نابێ پەنا بەرینە بەر درۆ جارێکی کە بۆ قەناعەت پێکردنی منداڵەکە. چونکە پارێزگاری کردن لە قیەمی ڕاستگۆیی گەورەترە لەوەی کە ئێمە دە جار لە بەردەم منداڵەکەمانا شەرمەزار بین لەبەرئەوەی کە دیفاع لەوە بکەین ڕاستگۆ بین. خەڵک گاڵتەمان پێ بکا و ڕاستگۆ بین، منداڵەکانمان پرسیاری بۆ دروست بێ و ڕاستگۆ بین باشترە لەوەی خۆمان بدزینەوە لە هەموو مەوقیفەکان بەڵام بە منداڵەکانمان بڵێین ڕێگەی ڕزگاری بریتیە لە درۆکردن. باشە زۆر کات بۆی نەکەوینە بەر ئەم هەموو پرسیارە زۆرە یان نەکەوینە بەر ئەو قەرەباڵغیە زۆرەی کە لەگەڵ منداڵەکەمانا بەکاری بێنین بۆ لە سەرەتاوە خۆمان ئەمە بینایەکمان بۆ نەکردووە یان نەمانکردووەتە بەشێکی سەرەکی لەگەڵ پەروەردەی منداڵەکەمانا یانی زۆر کات تۆ لە سەرەتای ئەو منداڵیەوە ئەم مناڵە فێرەکرێ درۆ چیە ئەی ڕاستگۆیی چیە یانی ئەم دوو وشەیە ئەبێ پێی بڵێی درۆ ئەمەیە و ئەمەیە ڕاستگۆییش ئەمە و ئەمەیە تا چەند ئێمە لە کۆمەڵگای خۆمانا کارمان لەسەر ئەم بابەتە کردووە کە بەداخەوە لەوانەیە لە وڵاتانی ئەوروپی لە سیستەمی خوێندنیش ئەم بابەتە زۆر گرنگی پێدراوە یانی بەڕاستی یانی منداڵەکە لە قوتابخانەیەتەوە دایکەکە پێی ئەڵێ من ڕۆ فێریان کردووم کە کۆمەڵێ شتی ناشرینیان پیشان ناوم کە ئەمە پێی ئەڵێن درۆ بۆ لای خۆمان ئەمە قسەی لەسەر ناکرێت. وەڵا جا پرسیاری منیشە ئەڵێم بۆچی بۆچی وا ناکەین لە کاتێکا ئەو بەرهەم و بەروبوومەی کە لە ڕاستگۆیی دەستمان ئەکەوێت لە هیچ شتێکی کە دەست ناکەوێت باوەڕکەن هەر مرۆڤێ درۆزن بوو دەیان نەخۆشی کەی ڕەفتاری لێ ئەوەشێتەوە درۆ دایکی زۆرێک لە تاوانەکان و لە خراپەکانە بەڵام ئەکرێت هەوڵ بەین کە ڕاستگۆیی بکەینە سیستەمی گفتوگۆکردنمان لەگەڵ مناڵەکانمان و ئەم تۆوە بێ کە لە ناخی منداڵەکانمانا ئەیچێنین و پێی بڵێین کە ڕاستگۆیی ڕزگارت دەکا نەک درۆزنی یانی کاتێک کە مناڵە لە ترسا مەجبور ئەبێت درۆ بکات بۆ نمونە یەتەوە ئەیگێڕێتەوە ئەڵێ لە قوتابخانە بووم ئەمڕۆ دوو لە دەم هێنا ئێ دایک یەکسەر لێی توڕە ئەبێ جارێکە بۆی ناگێڕێتەوە وەرەقەکە ئەدڕێنێت دایکی فێری درۆیەکات بەداخەوە ڕەنگە بۆچی زۆرترین ترسەکەی تیا دروست ئەکات بەڵێ بەڵام. زۆرترین پاڵنەر لەو تەمەنەی ژیانما ژیانمانەوە ڕەنگە ڕووی دابێ کە لە ترسی ئەوەی کە نمرەیەکی کەم هێناوە لە ڕاستە ماڵەوە پەناو بردووە بۆ زۆر درۆکردن. شتێ نمرەیەکی کەم هێناوە شەڕی لەگەڵ هاوڕێیەکی کردووە شتێ بووە بەس کاتێک کە منداڵ سیقە بە دایک و باوک ئەکا و ئەمەت بۆ ئەهێنێتەوە کەواتە تۆ بە سەرچاوەی پارێزگاری کردن لە خۆی و ڕاستکردنەوەی ڕەفتارەکانیە و دێتەوە بۆ لای تۆ تا تۆ ڕاستی بکەیتەوە ئەبێ موکافەئەی بکەی لەسەر ئەوەی کە ئەم ڕاستگۆیانە شتەکەی بۆ تۆ نەقڵ کردووە نەک فێری درۆی بکەی بەوەی کە بیترسێنی باشە دووت هێناوە زۆر باشە کوڕەکەم کەواتە ئەمڕۆ تۆ بێتاقەت بووی کەواتە باری دەروونیت نائارام بووە خەم و خەفەتت خواردووە وەرە ماچێکم بەرە با بەشێ لەو خەم و خەفەتەت بۆ کەم کەمەوە لە جیاتی ئەوەی لێی بەی بەشێک لە خەم و خەفەتەکەی لەگەڵ هەڵەگرێ، ئەمجارە گەر نەک ئەوەی دوو ئەهێنێ، چوار و پێنجیش دەرەجەکانی زیادەکا و هەر شتێکیش ڕووبا بۆ دێت بۆت دێنێتەوە. تەماشاکە یەتەوە ئەڵێ وەڵا لە کڵاسەکەم بووم لە پۆلەکەی خۆم هاوڕێکەم شەقێکی تێڵام. دایکی یەکسەر ئەیکا بە گاڵە و باوکی ئەدە پێم بڵێ ڕەقەمی دایکی و ناوی چییە و چۆن پێی وتووی و تەلەفۆن. ئەم مناڵە بەلایەوە تەبیعیە هاوڕێ بەیەکەوە قاچیشیان بەریەکەکەوێ و شەقیش لەیەک ئەڵێن بەس کاتێک کە گواستنەوەی ئەم بابەتە بۆ ماڵەوە دایکی یان باوکی ئەم پەرچەکردارەی لێ ئەبینێ لە ترسی ئەوە منداڵەکە فێری شاردنەوەی شتەکان ئەبێ ڕۆژێکی کە ئەگەر تێشی هەڵەن هاتەوە بۆ ماڵەوە نایگێڕێتەوە باشە بۆیە زۆر جار ئێمە کاتێک کە سزای مناڵەکانمان ئەین یان کە ڕەفتارە چەوتەکە قەیچێکە منداڵە پارێکی زیادەی خەرج کردووە لە شوێنەکە غەڵەتێکی کردووە غەڵەتی منداڵ هۆکارێکە بۆ ئەوەی دەرگا بکرێتەوە بۆ دایک و باوک تا بتوانێ زیاتر لەوەی غەڵەتی کردۆتەوە منداڵەکەت فێری شتی پەروەردەیی و ڕاستی بکەیت بەس کاتێ هەڵە ئەم عەمەلیاتە ئەکەیت ئەم منداڵە لە تۆ ڕائەکات ئەم منداڵە لە ڕاستی وتن ڕائەکات بۆیە بە کەواتە مکافەئەی ڕێگەکان ڕاست چییە ڕێگەکان ڕێگەکان مامۆستا یەکەم چونکە گوێگرێکی ڕەنگە زۆربەی زۆر زۆرمان یانی ڕووبەڕووی ئەم حاڵەتە ببینەوە مناڵمان هەیە ئەچێتە خوێندنگەکان ڕەنگە ئەگەر لە نێو خودی ماڵەکەی خۆشتا پەروەردەیەکی جوانە کردبێ وەک ئێستا ئاماژەت پێکرد لە نێو هاوڕێکانیا ئەگەر ببینێ یەکێک درۆیەک بکا پێ بکەنێ ڕەنگە ئەمیش بە جۆرێ لە جۆرەکان هەر بەر ئەم بابەتە بکەوێ یاخود جۆرێک لە فێربوون ڕوو بدات یا باشترین ڕێگا بۆ ئەوەی کە تۆ هەستەکەی مناڵەکەت فێری درۆکردن بووە بە شێوازێک بێ کە وردە وردە بیهێنیتەوە سەر ڕێگە ڕاستەکە، ڕێگاکان چییە زۆرتر؟ یەکەم ڕێگە و کە بەقەوەترینیان ئەوەیە بڕیار بەین درۆ لە ماڵی ئێمەیا نەبێ لەگەڵ هیچ کەسێکا نەبێ منداڵ لە ئێمە درۆ نەبیستێت. ڕێگەی دووهەم بریتیە لەوەی گوێگرێکی باش بین بۆ منداڵەکانمان با هەموو شتەکانمان بۆ بگێڕنەوە با ژیانی ئەوان لە ئێمەوە ڕوون بێ. ڕێگەیەکی تر بریتیە لەوەی کە کاتێک کە منداڵ ڕاستیەکمان بۆ ئەگێڕێتەوە بەڵام ئەو کارەکتەری پەندانەکەیە. ئێمە بێین هەڵیبسێنینەوە، ڕێگەی ڕاستی نیشان بەین بۆ ئەوەی کە جارێک کە متمانە بکاتەوە، چونکە ئەو ئەزموونی ژیان ئەکا، وردە وردە بابەتەکان، ڕێگەیەکی کەوەیە موکافەئەی بکەین لەسەر وتنی ئەم ڕاستیە با غەڵەتیشی کردبێ، یەتەوە ئەڵێ باوکە پاسکیلەکەم شکاند، ئەڵێم کوڕم ئیشەکەت غەڵەت بوو کە شکاندن، بەڵام لەبەرئەوەی ڕاستت وت ئەوە بۆت چاکەمەوە، یەعنی پێی ئەڵێم کە. ئیشەکەت غەڵەتە نابێ پاسکیل بشکێنی بەڵام لەبەر ئەوەی ڕاستت وتوە ئەوەندە پڕ بایەخە لەلای من ڕاستی وتنەکەی تۆ من تای پاسکیلەکەت خۆم بۆت ئەبەم بۆت چاک ئەکەمەوە چونکە ڕاستی لە هەموو شتێک گەورەترە ڕێگەیەکی تر ئەوەیە کە ئەوەی کە پێویستی منداڵەکانمانە وەعدی ناڕاستیان پێ نەیین بە فعلەن یانی مناڵ بۆیە فێری ئەوە ئەبێت درۆ زۆرەکا ئێمە زۆر ناڕاستیان لەگەڵان باوکە با دوانیوەڕۆ دایە با دوانیوەڕۆ بچین بۆ فڵان شوێن، بەڵێ باش. ئێ ئەم بەڵێ لە لای مناڵ سیقەی بە تۆ هەیە. بڕوای بەوە هەیە کە تۆ درۆ ناکەی. کە ئەڵێی بەڵێ، ئەو بەڵێکەی وەرگرتووە. دوا نیوەڕۆ بیرتەخاتەوە. ئەڵێ دایە تۆ نەدوت با بڕۆین. ئێ تۆ گاڵتەت لێیە. ئەڵێ ڕۆژی سەت بەڵێی وام کردووە. سەت بەڵێی وات کردووە، بەڵام سەت ناڕاستیمان بەرامبەر بە منداڵە وتووە. ئەم منداڵە لە بەرامبەر کەسایەتییەکی گەورەی عەزیمی ژیانی خۆیاتی، بەڵام کە سەیری ئەکات درۆزنە. ئەم باوکەی درۆزنە هەر بە سادەترین شت. بۆیە ئەبێ وەعد نەیەین، گفتوگۆ لەگەڵ ئەم مناڵەمانا بکەین، حەتا بۆ ڕێگەی خۆ دزینەوەش لە لە هەندێ داخوازی مناڵ. ئەڵێ بابە با بڕۆین بۆ فڵان شوێن، تۆ ئەڵێی ئەمڕۆ ئەو ئیشەی ترمان هەیە، ناڵێی نا ناڕۆین، چونکە کە وتت ناڕۆین، بۆ ناڕۆین، دە با بڕۆین، دە تخوا با بڕۆین، بەڵام دە زۆر وامان کات لێ. ئەوەشی پێڵێیت کە ئەمڕۆ ئیشێکی کەمان هەیە ناتوانین ئەوە بکەین، ئەم مناڵە ئەوە نازانێت. چە مناڵ وەرگرێکی زۆر باشە. باشە. تۆ چۆن ئەگەڕێی بەدوای ئەوەی خاڵێکی ئەم منداڵە بدۆزیتەوە کە بتوانی لەگەڵیا گفتوگۆ بکەی، ئەویش ئەگەڕێ بەوەی کە بزانێت تۆ چۆن بڕوای پێ ئەکەیت، یانی زۆر جار ئێمە منداڵ بەدیەکەین ئەم دیاردەیەمان بینیوە ئەم مناڵە لەبەروی نازێک و خۆشەویستیەکی زۆری ئەیتێ کە داوای هەرچیەکی کرد ئەگەر هەموو کاتێ بۆی نەکەیت پەنا باتە بەردەم گریان، پەنا باتە بەردەم ئەوەی زۆر جار قین ئەڵەگرێ، شتە شکێنێ یان ڕاکا لە شوێنێکا خۆی ئەشارێتەوە. ئەم ئەم گریانە درۆزنانەیە یاخود ئەم گریانە درۆیە کە مناڵ وای لێکا زۆر جار دایکەکە ئەڵێ بۆ ناکەم هەر لەگەڵیا ڕۆ بەڵام باوکەکە لەو لاوە ئەیبا بۆی ئەکات. ئەمە وا لەو منداڵە ناکا کە هەست کات بۆ نموونە لایەنگرییەک دروست بکا یان هەست کا ئەم مناڵە ئیتر ئەم بابەتە بووە بە بابەتێکی گرنگ چۆن ئیتر ڕۆژانە کارەکانی خۆی بکات و جێبەجێی بکات. ئەوەش هەر ئێمە فێرمان کردووە کە کاتێ مناڵ بە ئەوەش هەر ڕاستگۆیی خەتای دایک و بەڵێ کاتێ باوکەکەیە. مناڵ بە ڕاستگۆیی داوای شتێکت لێکا بە ڕاستگۆیی جوابت دایەوە جاری دووهەم هەر بە هەمان سیستم داوات لێکاتەوە بەڵام کاتێ ڕاستی لەگەڵا ناڵێی ئەویش ڕێگەیەکی پێچەوانەت لەگەڵا ئەگرێتە بەر دەیان ڕێگەت لەگەڵا ئەبرێتە بەر بەڵام خەتەرترین شت کە ئێستا پێچەوانە بۆتەوە لە پەروەردەی مناڵا بریتیە لە جێگۆڕکێ لە شوێنی دایک و باوک لەگەڵ مناڵ بەڵێ. جاران باوک کە ئەیوو نا نا ئێستا ئێمە ئەڵێین نەخێر مەڵێ نا لەگەڵ ناکە گفتوگۆ لەگەڵ مناڵەکەتا بکە بەس پێچەوانەمان کردۆتەوە وای لێ هاتووە هەموومان دەسەوسانین لە بەرامبەر مناڵەکەمانا ئەو فەرمان بەسەر ئێمە ئەکا ئێ ئەڵێ با بڕۆین ئێ ئەڵێ بۆی ڕوون ئەکەمەوە ئەڵێم ئەمڕۆ ناتوانین ئەڵێ تخوا باوە با بڕۆین و نازانم چی ئەمانە ئەڵێم کوڕم لە جیاتی ئەمە فڵا ئەڵێ هەر نا و ئەمە ئێ لە نەتیجە من باوکم ناتبەم و تەواوی تر خۆ چیە ئەبێ ئەم قوەتە بۆ دایک و باوک بگەڕێتەوە کە بڕیاردەری کۆتایی لە نەتیجە ناکرێ عەقڵی خۆمان بخەینە دەستی منداڵەکانمان ناکرێ ئیرادەی خێزانەکە بخەیتە دەستی منداڵەکەت بەس وە بە فعلەن ئەوەشی کە کاک سەرکۆ وتی جاری وا هەیە منداڵ سیاسیەکی زۆر زۆر بەقەوەت یاریزانێکی زۆر بەهێزە لە بەینی ئەو ناکۆکیەی بەینی دایک و باوکا یاری ئەکات یاری ئەکات کە هەستەکات جاری واشە درۆش ئەکات بۆ ئەوەی بەمە فێڵیان لێ بکات جاری وا هەیە یە بۆ لای باوکی ئەڵێ نا نابێت ئەمڕۆ ئیشمان هەیە ئەچێ بۆ لای دایکی تۆزێ نازونوک ئەکا و بە قوربان و بە ساقەیە بێ و فرمێسکێک ئەڕێژێ ئەڵێ بوەستە لەگەڵ باوکت قسە ئەکەم لەگەڵ باوکیشی قسە ناکات دوای یەتەوە ئەڵێ بتەی تۆ نەدوت لەگەڵ باوکت قسە ئەکەم ئەڵێ بوەستە جارێک تۆزێک کە لەگەڵیا قسە ئەکەم دوای ئەچێ لەگەڵ باوکی قسە ئەکات مناڵەکە خۆی ئەڕوا باوە ئەڵێ دایکم ڕازی بوو لە کاتێکا دایکی وتویەتی لەگەڵ باوکت قسە ئەکەم بەس هەست ئەکا لە بەینی ئەم دوانەیا بۆشاییەکەیە لەم بۆشایە مناڵەکە فێری درۆ ئەبێت ئەویش ئەڵێ نا دایکت دایکیشت ڕازی بێ من هەر ناو بم دوای یەتەوە بۆ لای دایکی لەوە چێ پێی بڵێ وەڵا باوکم وتویەتی ئەگەر دایکت ڕازی بێ ئەڕۆم بەڵام ئەگەر بڕیارەکە زۆر زۆر ڕوون بێ خێزان بەرنامەی هەبێ و بڕیار بەن یەعنی درۆ یەکێ بێ لەو شتانەی کە حەرام بێ لە ژیانیانا کە لەبەر هیچ شتێک مرۆڤ درۆ نەکات بەلێ ئەتوانن بە ئاسانی باش کۆنتڕۆڵی مناڵ یەک بکەن. قسەیی دایک و باوک تا چەند گرنگە بەڵێ. لەم یەک قسەیی دایک و باوک یەک قسەیی هەردووکیان یەک زۆر بیر و زۆرە. ڕایان هەبێ بە نموونە ئەگەر زۆربەی کاتەکان ئێمە کە لە خوێندنگەکانا بووین مامۆستایان مامۆستا بەڕێزەکانمان ئەیانوت تەنها باوک بێ بۆ کۆبوونەوەی دایکان و باوکان کە پرسیارمان ئەکرد بۆ ئەیانوت لەبەرئەوەی ڕەنگە دایکان تا ڕادەیەک ئەو بابەتانەی کە لە مناڵەکانیان ڕوو ئەدا لەبەر عاتیفە و سۆزی زۆر بۆ مناڵەکانیان بشارنەوە ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە مناڵ زیاتر پەنا بەرێ بۆ درۆ کردن کاتێک کە دایک و باوک هەردووکیان لەسەر یەک قسە نەبن ڕێ نەکەوتبن؟ ئەو مناڵە مناڵی هەردووکیانە. هەڵگری ناسنامەی هەردووکیانە لە نەتیجەیا چاک بێ بۆ هەردووکیان باشە خراپ بێ بۆ هەردووکیان پەروەردەی هەرچێک بێت هەمووی ئەڵێ پەروەردەی ئەم خێزانەیە یەعنی هەرگیز هەرگیز نە دایک ئەتوانێ تەقاعود بێ لە پەروەردەکردنی مناڵەکە و مەسئولیەت بکەوێتە سەر باوک نە باوک ئەتوانێ بە هیچ بیانوێک خۆی متەقاعد بکا و بڵێ من خانەنشینم و پەروەردەکە دایکیان ڕۆشنبیرترە دایکیان باشترە ئەم منداڵە لەم دوو سەرچاوەوە ئەبێ پەروەردە وەرگرێ هەر کامێکیان لاواز بن لاوازیەکەی لە کەسێتی منداڵەکەیا دەرئەکەوێ بەهێزی هیچ یەکێکیشان نابێتە بیانوو بۆ خانەنشین کردنی ئەویان لە مەوزوعی پەروەردەکردنا نابێت منداڵێکت هەبێ هەر یەعنی ڕەنگدانەوەی کەسێتی تۆ بەسەریەوە مەسئولیەت و شعور بە مەسئولیەتی دایک و باوک لەسەر ئەم مناڵە دەرنەکەوێت ئەمە غەڵەتی مناڵ نییە ئەمە دایک و بەس ئەم دوو دایک و باوکە بێ خۆیان بڕیار بەن جێدەستی بەس تەبیعیە تەوزیع ئەدوار کەن خۆیان ڕێکەون عاقڵانە ڕێکەون لە چ شتێکا دایک کەسی یەکەمە لە چ شتێکا باوک کەسی یەکەمە خۆ ئەشتوانن لە مفاوەزاتا هەر ڕێکەوتبن باشە ئێمە بەیان خۆیان گفتوگۆیان کردووە و ئەگەر بۆمان کرا ئەمڕۆ ئەچینە دەرەوە بەس مناڵەکە ئەگەرەکان لابەن یانی شەو گفتوگۆیەک ئەکەن ئەگەر ئەڵێ ئەگەر بۆمان کرا بەیانی ئەچینە دەرەوە ئەوان حەزیان لە ئەگەرەکە نیە حەزیان لە چوونە دەرەوەکەیە خۆیان ئەکرێ گفتوگۆ کەن بڵێ ئەگەر بۆمان کرا ئەچین بەس من ئیشێکم هەیە ئەگەر هاتن بۆ لای تۆ مناڵەکان ئەکرێ بیکەیتە فورسەیەک بۆ چەسپاندنی کۆمەڵێ شتی تر باشە وە بۆ ئەوەی کە من و تۆ گفتوگۆمان یەکە مناڵەکان بە باوکیان ئەڵێن نا ئەمڕۆ ئیشمان هەیە وتمان ئەگەر دە تخوا بابە گیان دە با بڕۆین دوای ئەچن بۆ لای دایکی دوایەوەش پێیان ئەڵێ ئەزانن باوکتان بۆچی ئەڵێ نا چونکە ئەو بڕیاری یاوە غەیری ڕاستی شتێکتان پێ ناڵێ ئەمە گرنگترە لە چوونەوە دەرەوەکە ئێوە چی ئەکەن ئەگەر من بتوانم قەناعەت بە باوکتان کەم خۆشیان ڕێکەوتوون چی ئەکەن ئەگەر بتوانم قەناعەت بە باوکتان بکەم ئێمە بتان بەینە دەرەوە ئێمە بتان بەین ئەم دەستەواژانە زۆر زۆر گرنگن یەعنی لە شتە ئیجابیەکانا بڵێین ئێمە لە هەڵگرتنی مەسئولیەتا بڵێین ئێمە نەک منداڵەکە یەتەوە ئەوە پەروەردە جوانەکەی باوکتە بۆیە فێری درۆ کردن بووی کەواتە ئەویش ئەڵێ دواجار ئەوە شتە ئینەکەی. دواجار هەموو ئەو بابەتانە و ئەو هەموو پرسیارانەی کە ئەیکەین ئەکەوێتەوە سەر دایک و باوک ئەکەوێتەوە سەر زۆر زۆر خێزان زۆر کاک. بۆیە زۆر گرنگە ئێمە بتوانین وەکو خێزانەکان وەکو دایک و باوک وەکو گەورەی خێزەکان وەکو برا و خوشک هاوکاری ئەو منداڵانە بین کە فێری ئەو نەبن درۆ بکەن بۆیە ئەمە بابەتێکی زۆر گرنگە کە ئەمەش دواجار پەیوەستە بە ئایندەی مناڵەکانمانەوە دووبارە سوپاس بۆ تۆ دەستەکانت سوپاس بۆ خۆش بێت.